با مەبەستی گرنگی دەم بە بواری وەرزش و وەک پاڵپشتییەکیش بۆ وەرزشکاران قایمقامی قەزای ڕەواندز لە مەراسیمێکدا خەڵاتی بەسەر چلوویەک وەرزشکاری دێریندا دابەش کرد. لەگەڵەوەشدا جلوبەرگی وەرزشی درایەتی پە ملیەکان وەرزشکاران و یاریزانانیش داواکارن گرنگی زیاتر با وەرزش و تیپە ملیەکان بدرێت. ساوێن بە خەڵاتکردنی تیپە وەرزشیەکانی سروری قەزای ڕەواندز بە گوندەکانیەوە وەکو خەڵاتێکی ڕێزێران و پشتیوانی وەرزشوانان ئەم خەڵاتە بەسەریاندا داباش دەکرێت و هەروەها ئەو وەرزشوانە دێرینانی کە لە ڕەواندز هەن کە نزیکەی چلوویەک کەس دەبێت ئەوانش ڕێزیان لێدەگیرێ و هەروەها ناوبژیوانن. تا ڕادەیەکی زۆرە بێ یارمەتیمان بدەن، زۆر سپاسیشیان ئەکەین. هەرچەندە ئێستا وەرزش بە پێی پێویست پەرەی پێ نادرێت، یعنی گرنجی زۆری پێ نادرێت بە یاریکردن، بەڵام ئەبێ شوێنی یاریکردن بۆ من دابن کەن شوێنی هاندەرەکان. بەڕاستی ئێستا شوێنێکی زۆر تەسک و ناخۆشی هەیە لە شاری ڕەواندز. داوا لەو بەرپرسانە دەکەم، لە بەرپرسەکانی شاری ڕەواندز دەکەم، بەهاناوهاتن یان یارمەتیدانی وەرزشوانان یاریزانانی شاری ڕەواندز و هەموو سەر تا سەری کوردستان لەبەرەوەی وەرزش برایەتی دروست دەکا، وەرزش وڵات پێشدەخی زۆر، یعنی تا ئەتوانم بڵێم زۆربەی وڵات پێشکەوتونە بەهۆی وەرزش.